بە ناوی خوای گەورە و میرەبان ئازیزانم سڵاوتان لێبێت، خۆشحاڵم لە ئەڵقەیەکی نوێ لە گەشتی شیکاری وەرزشی لەگەڵ ئێوەی بەڕێز و خۆشەویست شاد دەبمەوە. درێژەدان دەبێت بە باسکردن لە سەر یارییەکانی چامپیۆنزلیگ، بە تایبەتی دوو ڕووبەڕووبوونەوەی ئەمشەو کە بەرشلۆنە و ناپۆلی لە نێو یاریگای دیێگۆ ئارماندۆ مارادۆنا ڕووبەڕووی یەک دەبنەوە. یاری دووەمیشمان ڕووبەڕووبوونەوەی پۆرتۆ ئارسناڵ کە تێیدا لەسەر یاریی دراگاو یانەی پۆرتۆ میوانداری لە یانەی ئارسناڵی ئینگلیزی دەکات. ئەمڕۆ هەوڵ دەدەین بە تەواوی باس لە بارودۆخی ئەم دوو یارییە بکەین و باس لە ڕووبەڕووبوونەوەی ئەم دوو یانەیە بکەین. زۆر بە خێرایی بەسەر ئەنجامەکانی دوێنێدا بڕۆینەوانێ. شکور بۆ خوا ئەوەی دوێنێ کە ئێمە لە شیکاری وەرزشی لە ڕووی شێوازی یاریکردن و تەکتیکی یاریکردنی ئینتەرمیلان و ئەتلەتیکۆ مەدرید باسمان لێوەکرد، 100% کارەکەمان پێکا لەوەی کە کۆنترۆڵ و هێرش و ڕێکخراوی هێرشەکانی ئینتەرمیلان و لە بەرامبەریشدا پلانی ئەتلەتیکۆ مەدرید لە ڕاگرتنی ئینتەرمیلان و دواتر پشتبەستن بە هێرشە هەڵگەڕاوەکان، وەکو ئەوەی کە چۆن دیێگۆ سیمیۆنی پاش یاریەکەش وتی ئێمە لەم یاریەدا تەنها کارمان بەوە کرد کە ئینتەرمیلان لە هێرشەکانیان ڕاگرین. دوێنێش ئێمە لە شیکاری وەرزشی بە هەمان شێوە باسمان لەو ڕووداوە نەکرد و ئەگەر لێهاتووی ئارناوتۆڤیچ یانی باشتر بوایە لەم یاریە، ئینتەر توانی بە ئەنجامێکی گەورەتر لە یاریگای جوسێپی میاتزا بێتە دەر و ئەنجامێکی گەورەتر بەرامبەر بە ئەتلەتیکۆ مەدرید تۆمار بکا. ئەتلەتیکۆ مەدرید ناوبەناو لە ڕێگەی هێرشەرگەڕاوەکانەوە مەترسی خۆی دروست کرد و ئەوەش بزانن کە ئەتلەتیکۆ مەدرید هیچ شوتێکی بۆ ناو گۆڵی یان سۆمەر نەبوو، بەڵام چەند تۆپێکی مەترسیداریان هەبوو، بە تایبەتی لە دانە سەرەکەی مۆراتا کە مەترسیدارترین تۆپیان بوو کە ڕووبەڕووی گۆڵی ئینتەر میلان بووە، بەڵام یاری چوون بە گۆڵێکی بێ وەڵام لە سوودی ئینتەر بە کۆتا هات. ئەم یارییە بە هەموو جۆرێک لە جۆرەکان تیایا ماوە و یاری گەڕانەوەش یاریێکی سەرنجڕاکێش دەبێت، چێژێکی تایبەتی هەبووی ڕووبەڕووبوونەوەی ئینتەر و ئەتلەتیکۆ مەدرید بە هەمان شێوە بۆ یاری گەڕانەوە. یاری دووەمیشمان ڕووبەڕووبوونەوەی دۆرتمۆند و ئایندۆڤن بوو کە خۆتان ئەزانن ئەنجامەکەی بە گۆڵێک یەکسان بوون، کە ئەم ئەنجامە تا ڕادەیەکی زۆر لە سوودی یانەی بروسیا دۆرتمۆندە لەوەی کە لە دۆخی یاری گەڕانەوەیا بتوانێت لە نێو یاریگای خۆی ئەنجامەکە لە سوودی خۆی یەکلا بکاتەوە. مانچستەر سیتیش یاریە دواخراوەکەی بەرامبەر برینفۆرد بردەوانێ و ئێستا جیاوازی خاڵەکانی لەگەڵ لێڤەرپوڵ بووە یەک خاڵ. بەرشلۆنە ناپۆلی تەوەری سەرەکی بێ و دەست پێ دەکەین بەوەی کە ناپۆلی بە ڕاهێنەری نوێوە میوانداری لە بەرشلۆنە دەکات. گۆڕانکاری لە ڕاهێنەرا ڕوویە، بۆ جاری دووەم ئەمساڵ ڕاهێنەر لە ناپۆلی دوور خرایەوە و فرانچیسکۆ کالزۆنا بووە ڕاهێنەری یانەی ناپۆلی. لە قسەیەکی دیلۆرێنتسەوە من دەست پێ دەکەم، وتی ئێمە ڕاهێنەرێکمان هێناوە کە 80% یاریزانەکانمان ئەناسێت. چۆن؟ من ڕاهێنەری سلۆڤاکیایە. کالزۆنا پێشتر یاریدەدەری لوچیانۆ سپالێتی بووە، لە هەمان کاتدا سەرەتا دەرکەوتنی ناپۆلی و هەژموونی ناپۆلی و بەهێزبوونی ناپۆلی کە لە سەردەمی ساری تەواو یەکگاڵا بووە و گەیشتە ئاستی لوتکە، لەگەڵ ماوریسیۆ ساریشا بە هەمان شێوە یاریدەدەری ڕاهێنەر بووە. کەواتە ناپۆلی کوڕێکی خۆی هێناوەتەوە کردوێتی بە ڕاهێنەری. لەبەرچی؟ لەبەرئەوەی ئەنجامەکان لەگەڵ ماتزاریا وەکو پێویست نەبوون، تیپەکە ئەنجامەکانی بەو شێوە نەبوو. بڵێین لە ڕووی گۆڕانکارییەوانێ ناپۆلی گۆڕانکاری کردووە تا ئەم ڕاهێنەرە لەگەڵ ئەم تیپەیا ئاشنا بێ و ئەها ئەم قسە باوانە هەن کە تۆ بۆ نموونە گۆڕانکارییەکەی لە ئاستی تیپا بۆ ڕاهێنەر، ڕاهێنەر ێنی لەسەر فەلسەفە، ڕاهێنەرێکی فەلسەفە جیاواز ێنی، کۆمەڵە یاریزانی پێ نین، تواناکانی یاریزانەکان وەکو پێویست نازانێ، لەگەڵیا مامەڵەی نەکردووە، هەموو ئەم شتانە هەیە بۆ گۆڕینی ڕاهێنەر. بەڵام لە کالزۆنایە بە پێچەوانەوەیە. ڕاهێنەرێکیان هێناوە، تەواو یانەکە شارەزایە، سەرۆکی یانەکە دەناسێت و کارگێڕی یانەکە ناو بارودۆخی نێوخۆی یانەکە دەناسێت و لە سەدا وەک ئەوەی دیلۆرێنتسیش دەڵێ بیلفعل 100% 80% یاریزانەکانی ناپۆلی دەناسێت و سیستمی یاریکردنی ناپۆلی دەزانێت و دەزانێت ئەو ڕاهێنەرانەی کە بە ناپۆلیشا تێپەڕیون بە چی سیستمە یاریان کردووە، چونکە هەم سپالێتی کاری کردووە و هەم لەگەڵ ماوریسیۆ ساریا بە هەمان ستایل یاری کردووە. کەواتە گۆڕینی ڕاهێنەر لەم کاتەدا بۆ ناپۆلی بەپێی خوێندنەوەکان لە سوودیەتی تا لە زیانی بێت، چونکە گۆڕانکاریەکە گۆڕانکاریە لە لابردنی دەموچاوێک بۆ دەموچاوێکی کاریگەرتر کە پێشتر ناپۆلی دۆخی لەگەڵ ساریش و لەگەڵ سپالێتیشا لەوە دۆخی ماتزاری باشتر بووە، کەواتە کە ناپۆلی کارێکی باشی کردووە. ئەمە سەبارەت بە گۆڕینی ڕاهێنەر لە ناپۆلیا کە من حەزم کرد باسی لێوە بکەم کە. ئەم گۆڕینی ڕاهێنەرە لە ناپۆلیا زیاتر لایەنی ئیجابیە تا ئەوەی کە لایەنی سلبی هەبێ لەسەر ئەم تیپەیە کە بە جۆرێک لە جۆرەکان بارودۆخی ناپۆلی باشتر بکات لە ڕووبەڕووبوونەوەکەیا. وە تیپی ناپۆلیش ئەگەر ورد بینەوە لێی لە ماوەی ڕابردوو چەند پلانێکی یاریکردنیان کردووە. زیارترین پلان کە یاری پێکراوە 4-3-3 بووە لە ناپۆلیا. یانی هەم سپالێتی هەمیش ماوریسیۆ ساری بە پلانی یاریکردنی 4-3-3 یاری کردووە. 4-3-3 ئەو شێوازە یاریکردنەی ناپۆلی دەیەوێت بە 4-3-3 تەتبیق ئەبێ. یانی لە هەنێ یارییا گۆڕانکاریەکان کراوە بۆ 4-2-3-1 بەڵام زۆربەی بارودۆخەکانی ناپۆلی 4-3-3 پۆلیتانۆ و ئۆسمین و کفاراتسخیلیا سەرکردایەتی ڕیزبردنیان کردووە. لە هەمان کاتدا ئەم 4-3-3 وەریگرینەوە لەگەڵ بەرشەلۆنەیە بە هەمان شێوە پێکهاتەیە کە بەرشلۆنە دڵخوازە بەرامبەر ئەوەی کە تیپی بەرامبەری بەم ستایلە یاریکردنە یاریکا بەم جۆرە یاریکردنە ڕووبەڕووی بێتەوە. ناپۆلی بە دانانی کالزۆنا لە پێشتر ئامادەترە بۆ ڕووبەڕووبوونەوەی بەرشلۆنە. ئەگەر بچینە سەر بەرشەلۆنە تاوان بۆ بەرشەلۆنە چامپیۆنزلیگ تاکە نازناوە کە بەرشەلۆنە ناڵێم ڕکابەری لەسەر کا بەس بیەوێ قۆناغێکی باش ببڕێ وەرزەکەی ڕزگار کە. بۆ بەرشەلۆنە گرنگە بچێتە قۆناغی چارەکی کۆتایی چامپیۆنزلیگ. قوەیەکی ترە بۆ بەرشلۆنە، کەسایەتیەکی ترە بۆ بەرشلۆنە و تیپەکەی چاڤیش و پێکهاتەکەی چاڤیش لە توانایاندا هەیە بەربەستی قۆناغی شانزە تێپەڕێنن. بەڵام لە چ دۆخێکە؟ ئێستا ئێمە باس لەم دۆخە ئەکەین. بەرشلۆنە لە چ دۆخێکدایە و لە چ دۆخێکا ئەتوانێ ناپۆلی تێپەڕێنێ و سەرکەوێ؟ دۆخی بەرشلۆنە پاش ئەوەی کە چاڤی ڕایگەیاند لە هاوینی داهاتوو ڕیزەکانی بەرشلۆنە جێدێڵێت و ئەمساڵ دواوەرزی کارکردنێتی لە بەرشلۆنە، پەستانێک لەسەر یانەکە چووە دەرەوە. پەستانە قورسە لەسەر یانە ئێستا ئەگەر بەرشلۆنە یەکسان بێ گەر بەرشلۆنە بدۆڕێ کەس نایەت بەرۆکی چاڤی بگرێ و ڕاپۆرتێ لەسەر چاڤی بکەن و لاپۆرتا بۆ بۆ تۆ پشتگیری چاڤیەکەیت و بۆرەڵێ چاڤی بەردەوامە بێ و دیکۆ بڵێ وەڵا چاڤی ئیشەکانت وەکو پێویستە وەکو پێویست نییە و ڕاگەیاندن بڵێن بڵێن تۆ ناتوانی پێکهاتێکی باش دۆزیتەوانێ و ئەم بارودۆخە هات چاڤی خۆی ئەم لێدوانەی یا لەیالامەوە وتی من کۆتای وەرز ڕاهێنەرایەتی بەرشلۆنە بەجێ دێڵم کەواتە بەرشەلۆنە ئەم سترێسەی ئەم پەستانە زۆرەی دەرەوەی یانەکەی لەلای خۆی لای برد چونکە ئێستا بەرشلۆنە یەکسان بێ بدۆڕێ کەس بە چاڤی ناڵێ یەڵە دەی ماڵاوایی بکە و دەی با ڕانەرێکی و نە تەواو قەراری داوە لەم تیپە تا کۆتایی وەرز چاڤی بەردەوام ئەبێ و چاڤی کۆتایی وەرز ڕاهێنەرایەتی بەرشلۆنە جێ دەڵێ ئەبەمە من پێم وایە لە ڕووی دەروونیەوە لە هەموو دۆخێکی ترا بەرشەلۆنە کارێکی ڕاستی کرد و توانی بارودۆخەکە تێپەڕێنەوە کاکە مەروانیش ئاگاداری کردمەوانێ کاکە تۆخێڵیشم ڕایگەیانووە کۆتایە مۆرزە ڕانەراتی باری منێخ جێ بێڵێ هەرەوێ جێ بێڵی بارودۆخی تۆ جیاوازترە. بارودۆخی تۆ جیاوازترە، چاڤی هەرچۆنێ بێت لە ماوەی ئەو دوو وەرزەی کارکردنیا سوپەری بۆ بەرشلۆنە برد و قوەیەکی بۆ بەرشلۆنە گێڕایەوە، بەرشەلۆنەی لە قۆناغی کۆمەڵەکانی چامپیۆنزلیگەوە تێپەڕان کە پێشتر تێی نەدەپەڕان و توانی نازناوێکی خولی ئیسپانیشی بۆ بەرێتەوانێ، بەڵام تۆ هاتی بایرن لەسەر چوار با با نەچمەوە سەر تۆخێڵ بەڵام من بە نیسبەت منەوە ئەگەر بایرن ئەو گۆڕانکاریە ڕیشەیی بکات ڕۆشتنی تۆخێڵ شتێکی باش دەبێت بۆ هاندەرانی بایرن ئێستەش تۆخێڵ هەمان کار دەکاتەوە ها ئێستا لە چاڤیا باسی چیم بۆ کردن کە چاڤی وتی کۆتایی وەرز تیپەکە جێ دێڵم کڵۆپ وتوێتی کۆتایی وەرز جێ دێڵم بایرن میونخ وتوێتی کۆتایی تۆخێڵ وتوێتی کۆتایی وەرز ئەمە ئیتر سترێسی ڕانەر دوورخستنەوە کۆتایی هاو تەواو ئێتە بڕۆ بدۆڕێ بڕۆ یەکسامە بڕۆ هەر ئەنجامێ بێنە ئۆتۆماتیکی کەس نایەت بڵێت تۆ ڕاهێنەری تۆ وایە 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 ئەم سترێسە لە تیپەکە دابڕێ ئەوە ئێستا تۆخێڵیش هەمان بارودۆخی چاڤی قبوڵ هەمان بارودۆخی چاڤی دروست کردەوە بەرشەلۆنە با بەردەوام بم لەسەری لە دۆخی بەرشلۆنە لە پێگاتی بەرشلۆنە پێگاتی بەرشلۆنە یعنی شتێکی هاوڕا هەیە لەسەری لەوەی کە بەرشلۆنە بە هەموو دۆخێک دەتوانێت ناپۆلی تێپەڕێنێ بەڵام کێشەکانی بەرشلۆنە چین؟ لە ماوەی ڕابردوو من زۆر حەز دەکەم دان بەم خاڵەدا بنێم هەمیشە من وتومە لە بەرنامە وتومە گاڤیم پێ یاریزانێکی perfect نییە ئەمەم وتووە لە ڕووی لایەنی هونەری و بە تۆپ وتومە پێدری یاریزانە بە تۆپەوە ها بەڵام هەمیشە ئەوەم وتووە وتومە باشترین یاریزانی بەرشەلۆنە بێ تۆپ گاڤیە زۆرترین جوو دەکا. جەنگاوەرێکە لە ساحەیە بەڵام بە تۆپەوە باش وەکو ئەو یاریزانەی کە تۆ باسەکەی بە تۆپەوە مارەی هەبێ بۆ assist و بۆ شووت و بۆ مراوەغات و بۆ بۆ هەموو ئەمانەی تۆ تەوێ گاڤی ئەمەی نییە بەڵام بە دابڕانی گاڤی کاریگەری گاڤی دەرکەوت سەیری کە. گاڤی بۆشایی زۆری بۆ بەرشلۆنە پڕ کردبۆوە. دیقەتی ئێستەی یاریکردنی بەرشلۆنە بە من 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 زۆر بە دوای گۆڵەکانا چووم کە لەسەر بەرشلۆنە دەکرێ یا لە شێوازی یاریکردنیان. سەیرەکەی حەلەقەی وەسلی پەیوەندی لە بەینی بەرگریکار و ناوەند، ناوەند بۆ هێرشبەری، پچڕانی تیایە هەمیشە. کەوتنی تۆپ لە بەرشلۆنە کەوتنی لە هێرشبەرەکان لە باڵی هێرشبەرەکان لە ناوەندەکان کە دەکەوێت مەجالی تیا نیە ئەم تۆپە مەترسی ڕاستەقینەیە لەسەر بەرشلۆنە ئیتر گۆڵیان کرد تیپی بەرامبەر تەواو کارەکە لەدەست دەرچوو گۆڵیشیان نەکرد ماڵیان ناوە بێ بەرشلۆنە هەوڵەیاتەوە چەند یاری دیقەتم داوە جوان ورد بوومە تۆ لێی بەرشەلۆنە تۆپی زۆری لێ دەکەوێ پەیوەندی نێوان یاریزانەکان، ڕێکخستنی تەکتیکی نێوان یاریزانەکان وەکو دابەشبوون عەیبی نییە، بەڵام لەناو یاریگا دەپچڕێت. لەناو یاریەکانا پەیوەندیەکە دەپچڕێت، جیاوازی لە جوڵە، جیاوازی لە شوێنەکانا دروست دەبێت. ئەوکات تەواو یەکلا بوومەوە. گاڤی زۆر گرنگ بوو، ئەو ڕۆحە جەنگاوەریەنیەی کە تەتبیقی ئەکرد لە هەموو ئەو تۆپە کەوتووانەیە، لە هەموو ئەو تۆپە کەوتووانەیە دەبوو فریادڕەسی بەرشلۆنە. هاوکاری بەرگریکاری باڵی ڕاست بوو، باڵی چەپە، هاوکاری ناوەند بوو، هاوکاری هێرشبەرەکان بوو، هاوکاری بەرگریکارەکانیش بوو. بەو جوودەی کە لەنێو یاریگادا دەیکرد، بەو نەوەستانەی کە لەنێو یاریگادا دەیکرد. لەبەرئەوە گەورەترین کەلێنی چاڤی پێکانی گاڤی بوو. بڕوا بکەن نە پێکانی لیڤا، نە پێکانی ڕافینا، نە پێکانی دیۆنگ، نە پێکانی پیدری هێندەی پێکانی گاڤی بە بەرشەلۆنەوە دیار نەبوو، چونکە بەرشەلۆنە جەنگاوەرە ڕاستەقینەکەی لەدەستدا کە هاوکاری هەموو یاریزانەکانی ئەکرد کە یارییەکی جوان بە تۆپەوە بکەن، یارییەکی سەرنجڕاکێش پێشکەش بکەن. ئەو جەنگاوەرە بوونی نەما، کاتێک ئەم جەنگاوەرە بوونی نەما، مەهارەی یاریزانەکانی بەرشلۆنەش هەمووی توانا تایبەتیەکانیان بە دیارکەوتنەوانێ لەوەی کە چەندە خەمساردن لە چاو ئەو یاریزانەی تر، خۆ هەموو ئەنجامە خراپەکانی بەرشلۆنە لە ئەستۆی چاڤی نییە. بەڵێ چاڤی بەرپرسیارێتی بەرەکەوێ، بەشی خۆی بەرەکەوێ چاڤی. بەڵام ئێوە دیقەتی خەمساردی یاریزانەکانی بەرشلۆنە بەن. بەرگریکارەکان ئەم هەموو گۆڵەیان لێتسەر تۆمار ئەکرێ چەند خەمساردن، ئەوە کۆندی، ئەوە ئاراوخۆ. وەرە سەیری ناوەندەکان کە دیۆنگ، ئەو دیۆنگەی ڕابردووە، پیدری، کوا پیدری؟ ڕافینا 60 ملیۆنی پێی راحاو بۆ بەرشلۆنە کوا کامە ڕافینا؟ لیڤاندۆڤسکی و لیڤاندۆڤسکی ڕابردوو نییە بەڵام لیڤاندۆڤسکی تا حدێ ینی هەر دۆخی هێرشبەر شتێکی جیاوازە ئێستا بەرشلۆنە من لە بەرنامەکەی پێشووشا باسیەوەم بۆ کرد وتم بەرشلۆنە گەورەترین دەستکەوتی چاڤی ئەگەر هیچی نەکردبێ بۆ بەرشلۆنە لە نازناوی خولی ئیسپانیا و لە سوپەری ئیسپانیەکەش بۆی گرنگتر بێ دەرخستنی یامین لاماڵ بوو کە یاریزانێکی زۆر زۆر perfect و ناوازەیە ئەگەر ئەو یاریزانە سەری بەرەو یاریزانێکی گەورەی تۆپی پێ دەچێت چونکە لە تەمەنێکی زۆر لاوە دەرکەوتووە و مەهارە و ئاست و توانای ئەو جیاوازە لەوانی تری کە پێشتر بە میسی و بەوانی تر چوێنراون من بڕوا ناکەم هیچ کەس بە میسی بچوێنرێ و هیچ کەسیش بێتەوە ئاستی میسی بۆ بەرشۆنە و ئەوەی میسی بۆ بەرشەلۆنەی کردووە بڕوا ناکەم هەتا ئێمە بە چاوی خۆمان بیبینین کەسێک هەبێ هەمان هەمان ئەو کارانە بکاتەوە کە مێسی بۆ بەرشلۆنەی کردووە ئەمە یانی قەناعەتی کولی منە ئەوەی میسی کردوێتی بۆ بەرشلۆنە نە یاماڵ و نە نازانم کێ و چەند یاریزانی تریش دروست بێ لە بەرشلۆنە ناتوانێت ئەوەی میسی کردوێتی بۆ بەرشلۆنە بیکاتەوە بۆی لەبەرئەوە قەت یەعنی باوەڕم بەو قسەیە نیە کە ئەمە میسی نوێیە ئەمە بار ئەمە کێی نوێیە ئەمە کوێی نوێیە نا لەگەڵ ئەم شتەیا بە هیچ جۆرێک نیم. کەواتە کەلێنێکی گەورە لە بەرشلۆنە گاڤیە و چاڤیش کێشەکەی لەوەدایە تا ئێستەش پلانی یاریکردنەکان بە جۆرێک بەڕێوە دەچێ هەر وەکو گاڤی وجودی هەبێ یاریزانێکی جەنگاوەر لە بەرشلۆنە وجودی هەبێ بەڵام هیچ جەنگاوەرێک لە ئێستا لە بەرشلۆنە وجودی نیە. هیچ جەنگاوەرێک لە بەرشلۆنە وجودی نیە، بەهەمان شێوە بەرشلۆنەش پلانی 4-3-3 یاریەکە ئەمشەو یاریەکی ئاڵۆزە بۆ هەردوو یانە وەکو squad وەکو پێگاتە پێکهاتەی بەرشلۆنە لە پێشترە وەکو لە پێشتری بۆ بردنەوە بەهەمان شێوە بەرشلۆنە لە پێشترە بۆ بردنەوە وەکو ئامادەیی بۆم یاریە بەرشەلۆنە ئامادەترە بۆم یاریە بەڵام ئێمە دەبێت بزانین کە دوو ستایلی یاریکردنی نزیک لە یەک ڕووبەڕووی یەک دەبنەوانێ، دوو ستایل کە سوودوەرگرتن لە هەڵەکانی بەرامبەر ئەو فەراغەی کە دروست دەبێت و ئەوەشی بۆ ناپۆلی گرنگە لای من. ئەو تۆپ کەوتنە خوارەوانەیە کە بەرشەلۆنە یاریزانانی بەرشۆنە تۆپەکانیان لێدەکەوێ لە ڕێگەی پۆلیتانۆ لە ڕێگەی کڤاراتسغیلیا بتوانێ ناپۆلی هێرشەکانی بۆ سەر گۆڵی بەرشۆ چونکە بەرگریکاری بەرشلۆنە لە ئێستادا وەکو پێویست نییە و ئەم تۆپ بەربوونەوەیش هەمیشە لە یاریەکانی بەرشلۆنە هەیە بۆیە ئەکرێ ئێمە سوودی لێ وەربگرێ و ناپۆلی بتوانێ ڕووبەڕووی بەرشلۆنە ببێتەوە. حەز دەکەم زۆر بە دۆخی ئەرسناڵ زۆر بۆستم لەسەری بۆیە وەکو پێویست لەسەر پۆرتۆ نادوێم بەڵام دێمە لای بەشێک لە کۆمێنتەکان ئەگەر تایبەت بە بەرشلۆنە پرسیارێک هاتبێ حەز دەکەم وەڵام بدەمەوانێ. هۆ کاک ئاوژین ئەڵێ یارەکەی ئینتەر و ئەتلەتیکۆ تاکە یارییە کە بینیم ئۆفسایدی تیا نەبێ وڵای من دیقەتی ئۆفسایدم نەیە کاکە ڕێبەر گیان سپاس دەکەم کاکە ماریۆ دەستی تۆش خۆش کاکە ڕێبەن ئەڵێ ئەو گۆڕین ڕانەری ناپۆلی وەک سیلاحێکی دووسەرە کاک ئاکۆ ئەڵێ بەڵێ تەبعەن گۆڕینی ڕانەر وەکو سیلاحێکی دووسەرە بەڵام ئەمەی ناپۆلی زیاتر لە بەرژەوەندیەتی چونکە ئەمە خۆی دایم گۆڕینی ڕانەر لە خراپی ئەنجاما کارێکی باش لە سیستمی کارکردنا هەموو کات کاتێک ئەنجامەکان هەمووی خراپ بوو هەچ ڕانەرێک بێنیت بەو ماوە کورتەی کاتە ڕانەرەکە باش دەرەکەوێت چونکە حەیەویەتێکی ترە لە تیپەکە لە دەروونێکی ترە بە یاریزانەکان و حەماسەتێکی تر دەدا بە یاریزانەکان ئەنجامەکانی گۆڕانکاری بەسەرە بەڵام ئەمەی ناپۆلی لە دوو سەرەوانەی ئیسفادەی هەیە لە یەک سەروە زیانی هەیە سەیری کە چۆن یەکەم بۆ گۆڕینی حەیەویەت و نوێکردنەوەی تیپەکە و یعنی چۆن ئەڵێ پاڵنان بە یاریزانەکانی تیپەکەوە ئەمە سوودیە دوو کەسێکی شارەزا دێناوە کە ئەزانێت تیمەکە بەڕێوە بەرێ و ئەزانێت تیمەکە چیت ئەلەمەشا سوودی هەیە. لە چ خاڵێکا لاوازە؟ لەو خاڵەیا لاوازە کە ئەم بیرۆکەی کە ئەم هەیەتی و ئەو توانایی کە پێشتر لەگەڵ یاریزانەکان و نەری ڕێکخستووە ئێستا بێتوانێ یەکسەر ڕاستەوخۆ بە هەمان ڕیتم یاری کات و هەمان دوو جۆر ڕەنگە یاریزانەکان ئەو توانایانەیان نەبێ ئەمە لە ڕاهێنەرەکەی تێکا ئەگنا هیچ لایەنێکی خراپ نییە بۆ گۆڕینی ئەم ڕاهێنەرە. هیچ لایەن ئێستا ناپۆلی لە باشترین دۆخا ڕاهێنەری گۆڕیوە چونکە بە هەموو پێوەرەکان لە ماتزاری باشترە بێت بە هەموو پێوەرەکان لە ماتزاری باشتر بێت لەبەرەوە یعنی ئەمە باگەرێکی زۆر لە سوودی ناپۆلیە. کاک ئاوژین ئەڵێ بەرشلۆنە بوو ئینتەری زیندوو کردەوە ساڵی ڕابردوو دڵنیام ئەم وەرزەش ناپۆلی زیندوو دەکاتەوە. دەست خۆش کاک بڕوا هەواڵەکەم خوێنەوانێ وەڵا کێت پێ گونجاوە بۆ بایرن میونخ من بایرن میونخ گۆڕانکاری ڕیشەیم پێ گونجاوە لە بەروی زۆر یاریزانی تیا لە بایرن انشاءاللە بەرنامەیەکی تایبەت ئەکەین بۆ بایرن کە ئێستە زیان و سەرێشن بۆ بایرن میونخ بایرن میونخ ئەبێ گۆڕانکاری ڕیشەیی بکات نەک بە تەنها گۆڕینی ڕاهێنەر. کاکە ڕێبەندەوە هەواڵی تۆخێڵی داماوە ئەڵێ خۆم ئەڵێ کۆتایی وەرز دەڕۆم کاکە ڕێبەند دەڵێ پۆرتۆ دەباتەوە فەرمی تۆخێل ڕایگەیان کۆمنتەکان بخوێنم و کۆمنتەکانم خوێنەتەوە ئەزیزەکەم بەرشۆنە ئاستی زۆر دابەزیوە کاک محسین ئەڵێ بەخوا زەحمەتە بەرشۆنە بیباتەوە هەردووکیان وەک یەک وان هێشتا ناپۆلی باشترە باسی بەرشۆنەم کرد. کاکە مەسرور ئەڵێ هەرچەند ئەمساڵ ئاستی ناپۆلی وەک پێویست نییە تازە راهێنەری گۆڕیوە کەمێک پێکانیشیە بەڵام ئێستا پێم وایە بەو حاڵەشەوە بەرشەلۆنە زۆر باشتر نییە پێم وایە ناپۆلی لە یاریگای خۆی توانای بردنەوەی هەیە بەڵێ سەرنجێکی واقعیە. میر هەرچی وەڵا نازانم عیشقی تۆپی پێ مەبەستێ کێ یاری هەیە ئەمشەو ئاستی ڕیاڵ مەدرید زۆر باشە کاکە ڕێبەن تۆ باسی هەموو تیپەکانە کردووە لە کۆمێنتە کاکە شاخاوان تاوان یەکێک لەوە گەرانەش ئەوەیە کە گەر بێت و بەرشلۆنە لە قۆناغی شانزەی چامپیۆنزلیگا ماڵاوای کا چاڤی پێش کۆتای وەرز ڕاهێنەرایەتی یانەکە جێبێڵێ بەڵام بەرشلۆنە بۆ دانانی ڕاهێنەری نوێ ئێستا دیاری ناکا بەڵکو هاوینی داهاتوو دیاریەکا وە جگە لەوە گەر چاڤی دوور بخرێتەوانێ و کەسێکی تر دێنی لەو پۆستە دەست بەکاریەکەیت و پارەیەکی زیاتر لەسەر دەکەوێت بەرشلۆنە دۆخی سەرفکردنی پارەی نیە و دۆخی قەرەبووکردنەوەی چاڤیشی نیە لەبەرئەوە کارەکە هێندە سانا نایەتە بەردەم. کاکە کێوان ئەڵێ هەموویان لەگەڵ چاڤی ئاستیان دابەزیوە چاڤیش توانای ئەوەی نیە ئەو یاریزانانە بباتەوە ئاستی جارانیان. کاک ئێمن ئەڵێ بە ئێبا ئەمشەو چاڤی وەکو پار ساڵ کا بۆ نابێت؟ ئەبێت، بەڵام کەرەسەکان، نەبوونی گاڤی، ئەو ئاستەی پێدری وەرزی رابردوو، هێڵی بەرگری بەرشلۆنە ئێستا، هەمووی هاتوونەتە دواوە. شێوازی یاریکردنی بەرشلۆنە لە وجودی گۆندۆگانا شێوازێکی ترە، ڕەنگ نییە ئەو ستایلە تەتبیق کرێتەوە. گۆڕانکاریەکان وای کردووە کە بەرشلۆنە نەتوانێ ئەو ستایلە وەکو خۆی تەتبیق کاتەوانێ. تخوا باس لە ڕانەری داهاتووی بەرشلۆنە ناکەین، باس لە هانزی فلیک و ئیتر هاوڕێیانی ئەزیز دەیانەوێت قوربانم کاکە سیامەند دەیانەوێت هەر لەم بەرنامەیە باسی دەرکردنی تۆخێڵ و داهاتووی ئەم و ڕیاڵ مەدرید و نا فریای هەمووی ناکەوین دڵەکەم ئەوەی کە پێویست بە لەسەر بەرشلۆنە و ناپۆلی وتم دەچمە سەر یاری پۆرتۆ تیپەکەی کۆنسیساو لەگەڵ تیپەکەی میکێل ئارتیتا کە ڕووبەڕوو دەبنەوە لە یاری ئەمشەوە. ئارسناڵ تەمەن پێم وایە تیپێکە زۆر بێویژدانی بەرامبەر دەکرێت لە وەرزی ئەمساڵە یانەی ئەرسیناڵە من گرنگی نادەم بە ئەنجام گرنگی نادەم بە ئەنجام بەس ئەوی بۆ من گرنگە لە ئەرسناڵ ئەمەوێ باسی کەم بەردەوامی تیپەکەی ئارتیتا لە ڕیتمە یاریکردنەکەی وەرزی ڕابردوو بۆ من جێگەی سەرنجە. بۆ من مایەی دەستخۆشییە، بۆ من بە ستایشکردنی ئارتیتا و یاریزانەکانی ئارسناڵی دەبینم. مانەوەی ئاستی ساکا و مانەوەی ئاستی ئۆدیگارد بۆ من جێگەی سەرنجە، بۆ من شایانی ستایشکردنە. بەڵام ئەوەی کە ئاستی وەکو وەرزی رابردوو نەماوە مارتینێلیە کە لە هەمان ریتمی چونکە وەرزی رابردوو لەسەر ئەرسناڵ وتم وتم من هەڵسەنگاندن بۆم یاریزانانە ناکەم هەتا ساڵی داهاتوو بابزانم لە ئاستی خۆیان نامێننەوانێ بەڵام تا رادەیەکی زۆر ساکا و ئۆدیگارد لە ئاستی وەرزی رابردووە ماون هەرچەندە من پێم وایە هێشتا ئاستی وەرزی رابردوو نیە چونکە گۆڕانکاریەکانی ئارتیتا و گۆڕانکاریەکانی ئەرسناڵ تیپێکی کامڵی یاوینەتێ. ئەسا ئارسیناڵ یەکێکە لە هەرە تیپە کامڵەکانی ئینگلتەرا. هێرشبەری سەرەڕم ئەو خۆی بڕیاری یاوە ئارتیتا کە بە گابرێل خیسۆس و نیکیتیاوە وەرزەکە تەواو کا و هێنانی کای هاڤێرتسیش بۆوە بووە کە پێشتر لە چێڵسیا چەندین کەڕەت لە سەرەڕما یاری پێکراوە، ئەمە وەکو ئیزافەیەکی تر هێناوێتی. ئارسیناڵی ئەم وەرزە مانەوە لەو ئاستەیا و مانەوەی لە رکابەری و دروستبوونەوەی رۆحی رکابەری و سەرکەوتنی بەرامبەر مانچستەر سیتی و سەرکەوتنی بەرامبەر بە لیڤەرپوڵ لە کاتێکا لە کۆتایی وەرز ئەگەر نازناوی نەبرد و گەر بە نازناو نەگەی بین هەمان رەخنەکانی وەرزی رابردووی لێ بگرینەوانێ ئەوە پەڕی بێ ئینسافیە بەرامبەر بە ئارسناڵ چونکە ئارسیناڵ ئەمساڵ لە پار بەهێزترە یانی من سەراحەت پێت ئەڵێم ئەرسیناڵی ئەم وەرزە لە ئەرسیناڵی پار بەهێزترە بەڵێ پار یەکەم بوو یەکەمەکەی لە دەستدا ئەمساڵ ئێستا سێیەمە بەڵام لە ڕکابەریە پاش تێپەڕبوونی 25 هەفتە لە ڕکابەریە و جگە لەوە لە ئەنجامی گەورەکانە سەرکەوتنی هێناوە لە مانچستەر یونایتدیشی بردۆتەوە پێم وابێ لە تۆتنامیشی بردانێ لەگەڵ چێڵسیا یەکسان بووە. یاخود لەگەڵ تۆتناما یەکسان بوو. ئەوەی کە لە یادم بێ جوان لە مانچستەر یونایتدی بردۆتەوە لە سیتیشی بردۆتەوە لە لیڤەرپوڵیشی بردۆتەوە کەواتە ئەمە جیاوازە لە وەرزی ڕابردوو بەڵێ وەرزی ڕابردوو ناو ناو یاریگای خۆی لە لیڤەرپوڵ بردەوە بەڵام یاری مانچستەر سیتی هەردوو یاریەکەی دۆڕان و ئەوەش وای لێکرد کە نازناوی پریمەرلیگ لێدەستبا بەس ئەم وەرزە بە ئاست و بە ئەنجام یاری یەکەمی لە سیتی بردۆتەوە و لە ئێستاشدا لە لوتکەی هێزیا ئامادەکاری دەکات بۆ ڕوبەڕوبوونەوەی مانچستەر سیتی چونکە سەیری کەن لە چوار هەفتەی داهاتووە ڕوبەڕوبوونەوەی سیتیش ئەنجام دەداتەوە ئارسیناڵ خشتەیەکی زۆر باشی پریمەرلیگی لەبەردەمە تاوەی لە ڕکابەرەکەیا بمێنێ پێنج سەرکەوتنی هێناوە ئێستا ڕوبەڕوبوونەوەی پۆرتۆی هەیە. دواتر چەند ڕووبەڕووبوونەوەیەکی دیکەی تا رادەیەک ئاسانی هەیە، دوای چوار هەفتەی تر ڕووبەڕووی مانچستەر سیتیش دەبێتەوە لە پریمەرلیگە. ئارتیتا جێگەی ستایشکردنە، کارێکی ناوازەی بۆ ئەرسیناڵ کردووە، تەنها هەندێک کەموکورتی کورت ماوە لەم تیپەدا، بەڵام وەکو ستایلی یاریکردن ئارسناڵ جێگەی ڕەخنە لێگرتن نییە، ئارسناڵ مامەڵەیەکی تەندروست دەکات، ئارسناڵ یارییەکی سەرنجڕاکێش و جوان پێشکەش دەکات، کۆتایی وەرز ئەم تیپە کە نەبێتە براوەی نازناو دۆخی بەهێزی ڕکابەرەکانە تێبگەن لەم قسەیە یانی بۆ نمونە ئارسیناڵ لە ئێستا تۆ کە خیسۆس و نیکیتیا و هاڤێرتسێ بێ ناتوانانی بچیت لەولاوە هاری کین بێنی ناتوانی بچی ڤیکتۆر ئۆسمین بێنی. چۆن دەتوانی ئەوە بکەی؟ کاتێک کە تۆ دەستبەرداری خیسۆس و نیکیتیا بی دوایە بچی بتوانی ئۆسمین بێنی. ئێ تۆ خیسۆس هێناوە جارێ گرێبەستەکە ساڵێک بەڕێی کردوە ئەمە دووەم ساڵێتی و پێکانەکان بەرۆکی گرتووە هەلێکی زۆر لەدەستە بەڵام لە هەموو دۆخەکان خیسۆس ئەمساڵ ئەبێ دەرفەتی تەواوی خۆی بەدەست بێنێتەوە لە ئەرسناڵ و بە پێچەوانەوە ئەگەر ئەرسناڵ ئەم وەرزە نازناو نەبا چیتر خیسۆس و نیکیتیا لە ئەرسیناڵا وجودیان نامێنێ ما باقی یاریزانەکانی دیکە توانیویانە بە شێوەیەکی زۆر باش لە تیمەکەی ئارتیتایا خۆیان بگونجێنن، مارتینێلی و ترۆسارد، بوکایۆ ساکا، مارتین ئۆدیگارد، یانی ناوەندەکان دیکلان ڕایس. دیکلان ڕایس یەکێکە لە هەرە جوانترین یاریزانەکانی ئەم وەرزەی پرێمەرلیگ، باشترین ئاست، بەهێزترین ئاست، کاریگەر. یەعنی ئەڵێی ئەڵێی یەعنی باوەڕ بکەن کە سیر یاری دیکلان ڕایسەکەی ئەڵێی سێ ساڵە لەم تیپە چوار ساڵە لەم تیپە یاریەکە هێندە یاریزانێکی کامڵ هێندە یاریزانێکی ژیر لە ڕووی مامەڵەکردنی لەگەڵ یاریزانەکان لە ڕووی هاوڕێتی لەگەڵ یاریزانەکان لە ڕووی پەرۆشی بۆ ئەنجامەکان لەگەڵ یاریزانەکان و هاندەران ئەمانە هەمووی خاڵی بەهێزن. دوانەی سالیبا و گابرێل ماگهالایس کە لە وەرزی ئەمساڵا دوو باشترین بەرگریکارن یانی لە ڤان دایک و کۆناتێ لە دیاز و ئاکێ یاخود گڤاردیۆڵ لە ئەگەر دوانەی باشترین بەرگریکار دیاریکەی سالیبا و گابرێل باشترین دوانەی بەرگریکارن ئێ ئەم ستایشە وەرزی ڕابردوو بۆ ئەرسناڵ نەبوو بەو جۆرە کیۆرس چەند یاریکە لە شوێنی زنجینکۆ یاری پێکا باشترین ئاست پێشکەشەکە بن وایت ئەگەر چی سەرەتای وەرز ئاستی خراپ و ئێستا ئاستێکی زۆر باش پێشکەشەکە داڤیدی ڕایا چەند یاریەک خراپ بوو خراپ بوو خراپ بوو خراپ بوو بەس ئێستا تا ڕادەیەک باشترە وە باشی ڕەیا من بە باشی ناوەند و بەرگری ئەرسیناڵ ئەبینم لەوەی کە بە جۆرێک مامەڵە دەکەن کە وایان کردووە کە ڕایا مەترسی لەسەر کەمتر دروست بێ ئەمە جگە لەوەی هاڤەرست هێدی هێدی لەگەڵ ئەم تیپەیا خۆی دەگونجێنێت و توانیوێتی جێدەستی خۆی لە پێکهاتەکەی ئەرتیتایا بکاتەوانێ کەواتە کۆمەڵێ خاڵی ئیجابی زۆر باش لە ئەرسیناڵ هەیە ئەتوانرێت ئەمە بۆچی ئەم هەموو خاڵە ئیجابیەم باس کرد ئەمە بۆ باسم کرد پۆرتۆ بۆ ئەرسیناڵ تاقیکردنەوە نییە تاقیکردنەوە نییە و ئەرسیناڵ بە هەموو پێوەرەکان دەتوانێت پۆرتۆ تێپەڕێنێ گرنگە بۆ ئەرسیناڵ بە باشترین بارودۆخەوە و بە پەیداکردنی ئەزموونی زیاتر ئامادەکاری بکات بۆ چامپیۆنزلیگ. چونکە تۆ کاتێ لێرە پۆرتۆ تێپەڕێنی کە چوویتە قۆناغی هەشت و ڕووبەڕووبوونەوەی گەورەکان، ئەم تیپە و بەرەو کامڵبوون و چوار هەفتەکەی پریمەرلیگیش تەواوەکەی، جا چ جا بگا بەوەی لەگەڵ مانچستەر سیتیا بە ئەنجامێ بێیتە دەرەوانێ تۆ لە لوتکەی ڕکابەری پریمەرلیگا بمێنی، ئارسناڵ ئەکەوێتە طموحی واقعیەوە. ئارسیناڵ ئەکەوێتە ڕکابەری واقعیەوە کە ڕکابەری نازناوی دوانی بکات کە هەم ڕکابەری چامپیۆنزلی بکە هەم ڕکابەری پریمەرلیگ بکە. چامپیۆنزلیگ بۆ چامپیۆنزلیگ بە هۆکاری ئەوەی ئەبێ بە 92 خولەکی کە بوو بە 92 خولەکی هەموو تیپێک مەترسیدارە. خۆ بابەتەکە لە ئەرسیناڵ نییە. هەموو تیپێک مەترسیدارە کە بوو بە دوو 90 خولەکی 180 خولەکەی هەیە. مانچستەر سیتیت، ئینتەر میلانی، میلانی، ڕیاڵ مەدریدی، بەرشەلۆنەی هەچ تیپێکی پاش ئەوەی لە قۆناغ چونکە لە قۆناغی هێشتا تا ڕادەیەک ڕکابەریکردنی تۆ لە خولا یەکلا دەبێتەوە لەوەی لەسەر چی ڕکابەرەکەیت و توانای خۆت لە خولدا بۆچی سەرفەکەی ئەمە خاڵێکی گرنگە و خاڵی دووەم گرنگیدانێ بە چامپیۆنزلیگ دەبێتە خاڵێکی بەهێز چونکە تۆ دوو هەنگاوت دەمێنێت لە یاری کۆتایی واتە بە سێ هەنگاو دەبیتە پاڵەوانی چامپیۆنزلیگ ئێ تۆ کە تیپەکە و تۆکمە بێ کە تیپەکە و بەهێز بێ کە تیپەکە و quality یە بێ طموحی خۆتە و هەقی خۆتە هەموو طموحێکت هەبێ بۆیە من دیاری ناکەم بۆ بردنەوەی نازناو ئەرسناڵی وەرزی ئەمساڵ، بەڵام من تەنها ئەوەندە دەڵێم ئەرسیناڵی ئەم وەرزە ئەرسیناڵی ئەم وەرزە لە ئەرسیناڵی وەرزی ڕابردوو بەهێزترە لە ئەرسیناڵی وەرزی ڕابردوو بەهێزترە لە ئەرسیناڵی وەرزی ڕابردوو کامڵترە. بۆیە یانی من هەروەکو خۆشم هیوادارم هەمیشە تیپێکی نوێ دەرکەوێت تیپێکی بەهێز دەرکەوێت و گەورەکان هەمیشە بمێننەوانێ باوەڕکە من لە ناخی دڵمەوە بە کەوتنی بەرشۆنە نامرتاحم بەی ئارسیناڵ ڕاستە لە ڕوبەڕبوونەوەی تیپەکە حەز دەکەم ئەم تیپانە بدۆڕێن بەڵام هەرگیز حەز ناکەم تیپە گەورەکانی تۆپی پێ تووشی کەوتن و تووشی داڕمان بن چونکە ئێمە چێژی تۆپی پێمان بە هەستانەوەی ئەم تیپە گەورانە وەرگرتووە، لەبەرئەوە هەموو تیپە گەورەکان لە لوتکەی ئاستیا بن بۆ ئێمە چێژی زیاترە. شیکاری وەرزشی لێرەدا بە کۆتا دێنم، تا ڕۆژی یەکشەممە پێتان ئەگەمەوە، خواتان لەگەڵ.